بیرکاری پۆلی حەفتەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان لاپەڕە 88. لەوانەی ڕابردوو هەندێک لە لاپەڕە 88م شیکار کرد، گەیشتمە بڕە جەبریەکان کۆبکەوە، پرسیاری 13شم شیکار کرد لەوێ، ئێستا گەیشتمە پرسیاری 14. دوو پیتی هئ کۆ سێ ئەوە بڕی یەکەم یان بڕی یەکەم ئەوەش بڕی دووەم، لە مابەینیان کۆ هەیە. ئەگەر لە مابەینی بڕەکان کۆ هەبوو، کەواتە ئەوها تەماشای بڕەکان دەکەم وەکو ئەوەی وایە ئەمن هیچ کەوانەکم نەبی، تەنیا تەماشای ڕادەکان دەکەم کە پێک دەچن و ئەژمێریان دەکەم. لێرە دوو پیتی هئ و چوار پیتی هئ، ئەو چار پیتی هئ هێمایەکەی کۆیە، لێرەش هەر کۆیە، کەواتە هەر کۆیە، دەبی ئەوەی بزانم. کۆیان دەکەمەوە، دوو کۆ چوار یەکسانە بە شەش پیتی هئ. ئەوجە دێمە لای کۆ سێ و کەم سێ واتە سفر. پێویست ناکە هیچ بنووسم، پێویست ناکە بنووسم کۆ سفر یان شتی وا یان کەم سفر، هیچ نانووسم ئیدی، سفر هەر سفرە. کەواتە تەنیا کردیە شەش پیتی هئ. ئەوە تەواو بووم لە پرسیاری 14. دێمە لای پرسیاری 15، تەماشای ئەو بڕانە دەکەم، ببورن، تەماشای ئەو ڕادانە دەکەم کە لێک دەچن، واتە هەمان پیت و هەمان توان. لێرە کۆ پیتی هئ، لێرەش هەیتم کەم پیتی هئ، واتە کۆ پیتی هئ کەم پیتی هئ وەکو کۆ یەک کەم یەک دەکاتە سفر. یەکەچیان کۆ یەکیان کەمە، یەک پیتی هئ کەم یەک پیتی دەکات سفر، کەواتە هیچ نەما. لێرە تەماشا دەکەم کۆ ژمارە سێ و کەم ژمارە یەک یەکسانە بە سێ، یەکی لێ بڕۆ یەکسانە بە دوو، لێرە دەنووسم دوو. ئەوجە دێمە لای ئەو بڕەی یان ئەو ڕادەیەی کە بە تەنیایە، هیچ ڕادەیەکی دی نییە وەکو ئەو ڕادەیە، واتە یەکسەر دەنووسم کۆ پیتی هئ توان دوو. ئەگەر ویستم پیتی هئ توان دوو لە لای ڕاست بنووسم ئەوها دەینووسم و کۆ دووەکەی لە تەنیشتی دەنووسم، ئاڵوگۆڕ دەکەم، بەڵام هیچ کێشە نییە ئەگەر ئاڵوگۆڕیش نەکەم. ئەوە ئەوها زۆر گرنگە ڕادەکانی پێک دەچی لە ناو بازنەی دانێم هەتا بیان بینم، بەڵام زۆر گرنگە بە خۆیان و هێمایەکانیان نەک بێ هێما. پرسیاری 16، چوار دانە پیتی ک، لێرەش دوو دانە پیتی ک، چار و دوو یەکسانە بە شەش دانە پیتی ک. ئەوجا دێمە لای کۆ پێنج ئەو پیتە و کەم دوو هەمان پیت توان یەک، کەواتە چاکیان دەکەم پێک دەچن، پێنج دووی لێ بڕوا یەکسانە بە سێ، بەڵام بە کۆ سێ ئەو پیتە. ڕەنگە باش دیار نەبی، ئەتوانم بە ڕەنگە چی دی بنووسم، بەو ڕەنگەی بنووسم ڕەنگە باشتر بی. کۆ سێ پیتی کۆ سێ پیتی ئەو پیتە. ئێستا دێمە لای ئەو ڕادەی بە تەنیا ماوە، هیچ ڕادەک بەوەی ناچی، کۆ یەک دەنووسم، کۆ یەک. ئەوە تەواو بوو کۆکردنەوەی بڕە جەبریەکان. ئێستا نووسرایە لێک بدە، تەنیا لێکدانە، هەمیشە لێکدان واتە لێکدان ژمارەکان، ئەنجامی لێکدانەکەی دەنووسم، پیتەکەش لە تەنیشتیان دەنووسم، ئەویش هەر لێکدانە بێگومان. شەش جاران سێ یەکسانە بە 18 جاران پیتی ئەو پیتە، بەڵام پێویست ناکا بنووسم جاران، ئەگەر نووسیشم هیچ کەس نابی هەڵەم لۆ دانێ، 18 جاران پیتەکە، بەڵام پێویستی نییە. پرسیاری هەر لێرە بیستەکەش تەواو دەکەم. دوو جاران پیتی ن واتە دوو جاران پیتی ن لە تەنیشت یەک دەنووسرێن، دوو جاران چار هەردووکیان کۆنە. کەواتە کۆ دوو جاران چاریش هەشت. تەواو. پرسیاری ژمارە 18 دیسان لێک بدەم. چاردەی جارانی پێنج، 14 سێ جاران پێنج، هیچ کێشە نییە. پێنج جاران چار 20، پێنج جاران یەک پێنج لەگەڵ ئەو دووەش دەبیتە حەفت جاران پیتی س، 70 جاران پیتی س. پرسیاری 19 یەک فاریزە شەش جارانی لێکی دەدەم لەگەڵ پێنج، پێنج جاران شەش یەکسانە بە 30، پێنج جاران یەکیش یەکسانە بە پێنج، کۆی دەکەمەوە لەگەڵ سێی، پێنج و سێ یەکسانە بە هەشت. فاریزەی لە چێدانێ؟ بێگومان فاریزەکە دەبی لێرە بی. نابی هیچ هەڵەی بکەم ئەگەر فاریزەی بۆ وێنە ناتوانم فاریزەی لێرە دانێم ئەوها، چونکە یەکی تەواوم هەیە جارانی پێنجی دەکەم، هیچ کات نابی لە یەک کەمتر بی. ناتوانم فاریزەش هەڵەی بکەم فاریزەی لێرە دانەم بۆ وێنە ئەوها، ئەوەش نابی چونکە پێنج جاران یەک یەک و شتەک هیچ نابیتە هەشتا، کەواتە ئاسانە هەڵەی نەکەم. جارانی هەمان پیت توان دوو، کەواتە هەشت فاریزە و ئەوەشی پێ ناوێ بنووسم ئەوەی ڕاستی بی، تەنیا بنووسم هەشت پیتی هئ توان دوو. ئەوەش تەواو بوو پرسیاری 19. پرسیاری بیستیش تەواو بوو. پرسیاری 21 حەڤدەی جارانی سێی بکەم، سێ جاران حەفت 21، یەک سێ جاران یەک سێ کۆ دوو پێنج دەکا 51. پیتی س جارانی پیتی س، چونکە لێرە جارانی پیتی س. ئەوجا دوو جاران حەڤدەی بکەم لێرە کۆی بکەمەوە، چونکە لێرە کۆیە هێمای کۆ، دوو جاران حەفت 14، دوو جاران یەک دوو یەکیش سێ، کەواتە 51 پیتی س کۆ 34. زۆر زۆر ئاسانن ئەو پرسیارانە. دیسان لێرە پرسیاری 22 نیوی جارانی دووی بکەم، نیو جاران دوو هەر وەکو ئەوەی وایە دووی دابەشی دووی بکەم، دوو جاران پێنج 10، سفرش لێرە، کەواتە دوو جاران نیو یەکسانە بە یەک. پیتی س توان دوو دەبی بێتە خوارێ چونکە ئەویش جارانە. ئەوجە نیوەکەی جارانی چاری بکەم یەکسانە بە دوو، چونکە پێنج جاران چار 20، فاریزەکەش دادەنێم هەر دەکا دوو، پێویست ناکە فاریزە و سفری بنووسم. پیتی س پاشان حەفت جاران نیو یەکسانە بە سێ و نیو، چونکە پێنج جاران سێ دەکا 35، فاریزەش لێرەیە سێ و نیو. تەواو، هیچی دیشم پێ ناکرێ. ئێستا بێمە لای ساغ بکەوە چ ژمارەیەک شیکارە لۆ ئەو هاوکێشەی. ئەو هاوکێشەم هەیە زۆر هاوکێشەکی ئاسانە، لە لای ڕاست سی، لە لای چەپ پیتەکم هەیە، ئەگەر کۆی بکەمەوە لەگەڵ شەش دەکا سی. ئایا ئەو ژمارە چییە ئەمن کۆی بکەمەوە لەگەڵ شەش دەکا سی؟ بێگومان ژمارە 15 نییە، چونکە 15 کۆی بکەمەوە لەگەر شەش، ئەوها 15 کۆ شەش یەکسانە بە 21، ناک یەکسان نییە بە سی، کەواتە شیکار نییە. کەواتە ئەمن ئەگەر بمەوێ ساغی کەمەوە دێم سیەکەی لێرە دەنووسم، یەکسانەکەی دەنووسم، دەپرسم ئایا ئەگەر پازدەی لێرە دانێم کۆی بکەمەوە لەگەڵ شەش یەکسان دەبی بە چەند؟ یەکسان دەبی بە 21. ئەوها 21. پاشان لەو لایەش سیم هەیە، سی یەکسان نییە بە 21، کەواتە شیکار نییە، کەواتە 15 شیکار نییە. 15 یەکسەر دیارە شیکار نییە. ئەدی 24؟ ئەوجارەی دیسان سیەکە با بنووسرێتەوە، یەکسانیەکە بنووسرێتەوە، هێمای پرسیار. ئەگەر 24م لێرە دانا، 24 کۆم کردەوە لەگەڵ شەش، 24 و شەش دەبینم دەکا سی. زۆر زۆر باشە، لێرەش سی، سی یەکسانە بە سی، کەواتە 24 شیکارە. چونکە 24 شیکارە سەدا سەد 18 شیکار نییە، چونکە ئەو جۆرە هاوکێشانە تەنیا یەک شیکاریان هەیە. بەڵام ئەگەر بمەوێ ساغی کەمەوە، دیسان هەژدەی لێرە دادەنێم، کۆی دەکەمەوە لەگەڵ شەش، 18 و شەش هەشت و شەش 14، 24 ناکاتە سی، کەواتە هەڵەیە، کەواتە شیکار نییە 18. چونکە لای ڕاست و لای چەپ وەکو یەک نەبوون. دڵنیابە لە ژمارەکە ئەگەر شیکاری هاوکێشەکەیە. دیسان دەچم لێرە هاوکێشەکەی خۆم دەینم لە جیاتی پیتی س چواری دادەنێم بزانم لای چەپ و لای ڕاست هاوسەنگە یان نا. کەواتە دەنووسم دوو کەوانەکەی دەنووسمەوە هەفتەکەی دەنووسم کەمەکەی دەنووسم لە جیاتی پیتی س چواری دادەنێم یەکسانە بە لێرە دەیەکە نووسرایە هەر بە خۆی ئەمن ئەنجامەکەی لە خوارێ دەنووسم نەک لە تەنیشتی ناو کەوانەکە یەکەم جار چا دەکەم کەواتە دووەکە دێتە خوارێ هەفت چاری لێ بڕوا سێ یەکسانە بە جارێ بە ئەو دێ هەر وەکو خۆی ئەوەی ڕاستی بی پێویست ناکە ئەمن هەردوو لای بنووسم تەنیا لای ڕاستم وەرگرتبا چام کردبا بمزانیبا دەکات چەند ئەوجا بچووبام تەمەشام کردبا بزانم لای ڕاست و بەڵام لە کتێبەکەی ئەوها دەکەن لەبەر هەندێ ئەمنیش ناچارم بەو ڕێیە دوور و درێژە و زۆر باشیش نییە چاکەم ئێستا لای ڕاست دوو کەوانە سێ واتە دوو جاران سێ یەکسانە بە شەش شەش یەکسان نییە بە دە یەکسان نییە ئەوە واتە یەکسان نییە کەواتە شیکار نییە چار شیکار نییە چار شیکار نییە ئەدی چ شیکارە ئەگەر لێم بپرسن ئەگەر چار شیکار نەبی دوو شیکارە چونکە ئەگەر هەفتی کەم دووی بکەم دەکا پێنج دوو جاران پێنجش یەکسانە بە دەکەواتە دوو شیکارە چار شیکار نییە. لێرە ئایا 16 شیکارە لە جیاتی پیتی ئەو پیتە دەنووسم 16 کەوانەکەش با چاکەم دابەش چوار کەم کەم دوو کەوانەکەی دانێمەوە جارانی نۆ جارێ ئەمن با تەماشای ئەو لایەی نەکەم تەنیا لای ڕاست چاکەم لە کۆتایی سەیری بکەم زام دەکا 18 یان نە کەواتە دەتوام تەنیا لای ڕاست چاکەم ناو کەوانەکەی شازدەی یەکەم شت دابەشی چاری دەکەم کە شازدەی دابەشی چاری دەکەم یەکسان دەبی بە چوار دەنووسم چار کەمەکە دێتە خوارێ دووەکە دێتە خوارێ کەوانەکە دێتە خوارێ یەک جاران دێتە خوارێ نۆ دێتە خوارێ. ئێستا ناو کەوانەکە هێشتا چانە بووە چار کەم دوو یەکسانە بە دوو ئەوجا ئێستا کەوانەکەم پێویست نییە یەکسەر جارانی نۆی دەکەم یەکسانە بە 18 ئەوجا دەچم سەیری لای ڕاست لای چەپ دەکەم لای چەپیش هەر هەژدەیە کەواتە 18 یەکسانە بە 18 لای ڕاست لای چەپ یەکسانن کەواتە بەڵێ 16 شیکارە بۆ هاوکێشەکەم بەڵێ. بێمە لای هەر هاوکێشەیەک شیکار بکە زۆر زۆر ئاسانن ئەو هاوکێشانە لە کتێبەکەی دوور و درێژ هاوکێش چا دەکەن بەس ئەمنە هەست دەکەم پێویست ناکە چ ژمارەیەک ئەوها چ ژمارەیەک کۆی بکەمەوە لەگەڵ نۆ یەکسان دەبی بە 19 بێگومان دە کەواتە یەکسەر دەبی بزانم پیتی س یەکسانە بە دە. کەواتە پیتی س یەکسانە بە 19 نۆی لێ بڕوا واتە دە. لە کتێبەکەی چ دەکەن ئەمن لێرە با یەکەچیان چاکەم بە ڕێی کتێبی س کۆ نۆ یەکسانە بە 19 لێرە ئەمن چونکە کۆم هەیە لە هەردوو لای کەم نۆی دادەنێم هەتا پیتەکە بە تەنیا بمینێتەوە ئەوجە لێرە کەم نۆ کۆ نۆ یەکسان بوو بە سفڕ، ئەو ڕێیە دوور و درێژە، پیتی س بە تەنیا ماوە، یەکسانە بە 19 نۆی لێ بڕوا دە. بەڵام پێویستیش ناکا ئەوها دوور و درێژ، چونکە زۆر زۆر ئاسانن هاوکێشەکان. کەواتە ئەمن لێرە زۆر بە دوور و درێژی چاکیان ناکەم، زۆر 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 جار بە دوور و درێژی هاوکێشەکانم شیکار کردیە. دێمە لای پرسیاری ژمارە 29، چ ژمارەیەک بیستیشی لێ بڕوا هێشتا دەمینێتەوە 21؟ بێگومان ئەو ژمارەیە کۆی ئەو دوو ژمارەیە 20 و 21. کەواتە لێرە لە هەردوو لای بیستی دانێ، ئەوجا پیتی ساد یەکسانە بە 41، پیتی ساد یەکسانە بە 41. ئاسانترین ڕێ ئەو پیتە یەکسانە بە 41، 41 شیکارە بۆ هاوکێشەکە. پرسیاری سی لە هەردوو لای کۆ 54 ی دانێ. لێرە دەبیتە سفڕ، لێرەش 54ی کۆ دەکەینەوە، کەواتە پیتی م یەکسانە بە دوو چار شەش، پێنج و دوو 12، پیتی م یەکسانە بە 126، 126 شیکارە بۆ هاوکێشەکە. شیکار چیە؟ واتە پیتەکە دەکات چ ژمارەیەک، ئەوەی ڕاستی بی. لێرەش چ دەکەم؟ لە هەردوو لای کەم 114 ی دانێ، 114 و 114 بڕۆن، ئێستا لە لایەکەی دیش 136 114 ی لێ بڕواتن، 136 کەمی کەمەوە لەگەڵ 114، ئەوجە پیتەکە دەکاتە پیتی ئەو پیتە یەکسانە بە ئەوەی ڕاستی بی هیچ کێشە نیە لە کام لایە با لێرەی دانێم هەر لە لای خۆی شەش چاری لێ بڕوا دوو سێ یەکی لێ بڕوا دوو یەک یەکی لێ بڕوا سفر کەواتە شیکاری هاوکێشەکە پیتەکە یەکسانە بە 22. پرسیاری ژمارە 32. بێگومان خوێندکاری ژیر باشترین شت ئەوەیە بە خۆت شیکارەکان بکەیت پاشان تەنیا لەگەڵ پرسی وەڵامەکانی من بەراورد بکەیت، چونکە خۆشیەکەی لەوەیە بە خۆت شیکاری پرسیارەکان بکەیت نەک بە ئامادەیی بێتە بەردەستت بە خۆشت ئەوەی دەزانی. لێرە پیتی م چییە؟ لە هەردوو لای هاوکێشەکە کەم 3.5 هەتا ببیتە سفڕ، تەنیا پیتەکە بمینێتەوە، واتە حەفت 3.5ی لێ بڕوا، حەفت 3.5ی لێ بڕوا، هەموو کەس دەزانی 3.5 دەمینێتەوە، چونکە 3.5 و 3.5 یەکسانە بە حەفت، کەواتە پیتی م یەکسانە بە 3.5، پیتی م یەکسانە بە 3.5. ئەگەر بمەوێ ساغی کەمەوە لێرە 3.5 کۆ 3.5 یەکسانە بە حەفت، لێرەش حەفتم هەیە، کەواتە ڕاستە. کەواتە لە کاتی شیکارکردنی زۆر هاوکێشە پاش ماوەیەک بە خۆت یەکسەر تەماشای هاوکێشەکەی دەکەیت دەزانی شیکارەکەی چەندە. لێرە چ دەکەم؟ لە هەردوو لای هاوکێشەکە کۆ حەفت و فاریزە حەفت، حەفت فاریزە حەفت، کەواتە پیتی ن یەکسان دەبی بە یەک و حەفت هەشت، چار و حەفتیش 11. ئەگەر ئەمن 11 و هەشتم هینا، حەفت و حەفتم لێ دەرکرد، دەمینێتەوە چار و یەک، کەواتە ڕاستە. ئەوە تەواو. شیکاری هاوکێشەکە یەکسانە بە 11 فاریزە هەشت. پرسیاری 16. لێرە ئەمن لە لای ڕاست لە لای چەپ ببورن پیتەکە دابەشی سێی کرایە، ئەمن پێچەوانەکەی دەکەم، جارانی سێی دەکەم، بەڵام ئەگەر لایەکم جاران کرد ناچارم لایەکەی دیش جاران کەم، کەواتە سێ جاران 16 یان 16 جاران سێ، چونکە جێشم نییە ئەوها دەینووسم. ئەوجە لە لای چەپ سێ دابەش سێ دەکا یەک، پیتەکە بە تەنیا دەمینێتەوە، لە لای ڕاستیش سێی جارانی شازدەی دەکەم، کەواتە پیتی ئەو پیتە یەکسان دەبی بە سێ جاران شەش 18، سێ جاران یەک سێ یەکیش چار 48. ئەگەر بمەوێ ساغ کەمەوە دێمە ئێرە پیتەکەی لا دەبەم دەنووسم 48 دابەشی سێی دەکەم، بزانم دەکا 16، بێگومان دەکا 16. پرسیاری 35. لێرە بەخۆی چم هەیە؟ لە لای چەپ حەڤدەم هەیە، جارانی پیتەکەی کرایە، کەواتە هەردوو لای دابەش دەکەم. ئەگەر جاران بوو پێچەوانەی جارانەکەی دروست دەکەم، هەتا لای چەپ تەنیا پیتی ساد بە تەنێ بی، هیچی لە پێش نەبی. لە لای ڕاستیش 102 دەینم دابەشی حەڤدەی دەکەم، دا دابەش 17 نابی، 102 دابەش 17 نازام دەکات چەند دەبی، بە دوور و درێژی لێرە دابەش کەم 102 دابەشی حەڤدەی شەش، شەش جاران حەفت 42، شەش جاران یەک شەش و چاریش دە، کەواتە شەشی تەواو، کەواتە کردیە شەشی تەواو. پیتەکە پیتی ئەو پیتە کە هەمە یەکسانە بە شەش، کەواتە شەش یەکسانە بە ئەو پیتەیان دەنووسم ئەوها، هیچ کێشە نییە، هیچ کێشە نییە. ئایا وایە؟ ئایا ئەگەرە من حەڤدەی بینم جارانی شەشی بکەم دەکا 102؟ بێگومان دەبی بکاتە 102. پرسیاری 36 لێرە بە خۆی دابەشم هەیە، ئەمن لە هەردوو لای جارانی حەفتی دەکەم، هەمیشە هەردوو لا، ئەوە زۆر گرنگە، هاوکێشە دوو لای هەیە دەبی هەمیشە هاوسەنگ بی، ناتانم ناتوانم ئیشەکی بکەم لە لایەک و هەمان ئیشی نەکەم لە لایەکەی دی. حەفت دابەش حەفت یەکسانە بە یەک، تەنیا پیتی ن بە تەنیا مایەوە، ئێستە ئەمن دەبی 1400 ی جارانی حەفتی کەم، دوو سفڕەکان دێتە خوارێ، حەفت جاران چار 28، حەفت جاران یەک حەفت و دووش نۆ، 9800. ئایا وایە؟ ئایا ئەگەر 9800م هینا دابەشی حەفتم کرد یەکسان دەبی بە 1400؟ دەبی وابی. ئەوە ساغکردنەوەیە. پرسیاری 37 لێرە زۆر زۆر ئاسانە، هەردوو لای هاوکێشەکەی دابەشی شەشی دەکەم، پیتی س یەکسانە بە حەفت، چونکە 42 دابەش شەش دەکا حەفت، پیتی س یەکسانە بە حەفت. لێرەش هەردوو لای هاوکێشەکەم جارانی سێ فاریزە دووی دەکەم، لێرەش جارانی سێ فاریزە دوو، نابی لە بیرم بچی. ئەوجە پیتی س یەکسانە بە پێنج جاران سێ فاریزە دوو، پێنج جاران دوو، با لێرە بینووسم، پێنج جاران دوو یەکسانە بە 10، پێنج جاران سێش 15، یەکیش 16، فاریزەکەش لێرەیە، کەواتە ژمارەکە دەکاتە 16. پیتی س یەکسانە بە 16. مانای چیە پیتی س یەکسانە بە 16؟ واتە ئەگەرە من شازدەی بینم، شازدەی تەواو دابەشی سێ و دووی بکەم دەبی دەربچی پێنج. بزانم وایە یان نا، چونکە زۆر ئاسان نییە. 16 16 دابەشی سێ فاریزە دوو. گۆتمان لەوانەکانی ڕابردوو هەرگیز ئەو ژمارە ناوی بەش کراوە، ئەو ژمارەش ناوی بەش دراوە، هەرگیز بەش دراو نابی فاریزەی هەبی. هەتا ئەو فاریزە بێتە ئێرە، واتە ژمارەکە بیتە 32، وەکو ئەوەی وایە هەردوو ژمارەکان جارانی دەی بکەم، چونکە لە کاتی جارانی دە فاریزە دەچیتە لای ڕاست بە یەک خانە. ئەگەر ژمارەکانم جارانی دەی کرد دەبیتە 160 دابەش 32، وەکو ئەوەی وایە 160 دابەش 32 بکەم، کەواتە 160 دابەش 32. ئێستا 160 دابەش 32 چەند هەبی باشە؟ پێنج، پێنج جاران دوو 10، پێنج جاران سێ 15، یەکی 16، تەواو، صفر صفر صفر، کەواتە ڕاست بوو. کەواتە ڕاست بوو. ببور. ئێستا بێمە لای پرسیاری ژمارە 39. ئەو پیتە دابەشی 13 یەکسانە بە شەش حەفت پێنج. کەواتە ئەمن چونکە ئەوە دابەشە دەتوان پرسیارەکەی ئەوها بنووسم هەتا ئاسان بێ. 13 شەش حەفت پێنج. هەردوو لای هاوکێشەکەم جارانی سێزدەی دەکەم. ببورن. دەبوایە ئاوم لەکن بە لەبیرم چووە. جاران 13. ئێستا هەردوو لای 13 دابەش 13 یەکسانە بە یەک، پیتەکە تەنیا دەمینێتەوە یەکسانە بە سێزدەی جارانی شەش و حەفت و پێنجی بکەم. حەز دەکەم زۆر زۆر کاتی دەوێت، دەچم بە بژمێر ئەو لێک دانەی دەکەم. شەش حەفت پێنج 13. یەکسانە بە 87 75. 87 75. ئەوە تەواو. ئێستا گەیشتمە پرسیاری دووهەمین پرسیار 40. کارگێڕی خواردنگەیەک. خوانێکی بۆ شاندێک بۆ شاندێک بۆ شاندێک گەشتیار ئامادە کرد، ئەگەر بە هەموویان 225,000 دیناریان دابێ، ئایا شاندەکە لە چەند گەشتیار پێکهاتووە؟ ئەگەر زانیت هەر یەکێکیان 15,000 دیناری داوە. ئێستا من لێرە هەر کەسەی 15,000 واتە زوو زوو پازدەکەی دەنووسم، چەند کەسن نازانم، بەڵام چونکە شاندە دەنووسم ش 15 جاران ش، بەڵام هەموویان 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 هەرچەند کەس بن کردیە 255,000 دینار. ئەمن هەزارەکان نانووسم، لە کۆتایی دەینووسم هەزار. ئێستا ئەوەی لەسەرمە هەردوو لای هاوکێشەکەی دابەشی پازدەی بکەم، ئەوجا 15 دابەش 15 یەکسانە بە یەک، پیتی س یەکسانە بە 255 دابەشی پازدەی بکەم.